بێگومان منداڵ تاکێکی گرنگی کۆمەڵگەیە کە هەر لە سەرەتای لەدایکبوونیەوە پێویستە بە شێوازێکی زۆر باش پەروەردە بکرێت، چ لەلایەن خێزانەکەیەوە بێت، لەلایەن دایک و باوکیەوە پەروەردەیەکی باش بکرێت و بنێردرێتە دەرەوە کە کاریگەری لەسەر کۆمەڵگا دەبێت دواجار. و هەروەها منداڵ جگە لەوەی کە لە ماڵەوە پەروەردە دەکرێت و کاریگەری خێزانەکەی لەسەر دەبێت، بێگومان کە دەچێتە قوتابخانە و قۆناغەکانی فێربوونەوە کاریگەری مامۆستا و قوتابخانە و منداڵەکانی چواردەوریشی لەسەر دەبێت. ئێمە لەم تەوەرەدا باس لەوە دەکەین چۆن هاوسەنگی پەروەردەی منداڵ لە ماڵ و هەروەها لە قوتابخانەکاندا بپارێزرێت و چۆن بتوانین کە لە هەردوولا کاریگەریی باش لەسەر منداڵەکە دابندرێت نەوەک ئەوەی بە شێوازێک لە شێوازەکان بە خراپی بەسەر منداڵەکەدا بشکێت و دواجاریش منداڵەکە کاریگەری خراپ لەسەر کۆمەڵگاکە دروست بکات. بۆ ئەم مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر شرا مستەفامان کردووە کە ڕاهێنەری پەروەردەییە لە ستۆدیۆ لەگەڵماندایە، گفتوگۆی زیاتر لەسەر بابەتەکە دەکەین. زۆر بەخێربێی دکتۆر. کاک دکتۆر ئەمەوێ باس لەوە بکەین کە ئایا کاتێک کە منداڵێک لە ماڵەوە پەروەردە دەکرێت و دەنێردرێتە قوتابخانە، جیاوازییەک بێگومان لە پەروەردەکەیا دروست دەبێت، بۆ ئەوەی ئەم جیاوازییە کەم بکرێتەوە پێویستە چی بکرێت؟ بەڵێ خۆی مەکتەب با بڵێن ژینگەیەکی ترە و ماڵەوە ژینگەیەکی ترە. ئەکرێت دوو جۆر بۆ نمونە کەسایەتی هەبێ، کەسایەتێکیان لە ماڵەوە بزێون لە ماڵەوە بۆ نمونە وریاترن، بەڵام بە پێچەوانەوە لە دەرەوە وانە، یان بە پێچەوانەوە لە ماڵەوە مەسەن چالاکی کەمترە، وریایی کەمترە، بەڵام لە دەرەوە وریاترە. بێ مەسەن ئەوانەی کە لەگەڵ مناڵا تەعامولەکەن یان لەگەڵ تەلەبەیا بە عام تەعامولەکەن ئەبێ ئاگاداری ئەم حاڵەتانە بن. بۆ نمونە مناڵی وا هەیە لە دەرەوە زۆر زۆر بزێوە، بەڵام ئەکرێت دایکەکە یان ئەو کەسەی کە نزیکە لە مناڵەکە بڵێ مناڵی من وا نییە، چونکە مناڵەکەی خۆی بینیوە لە ژینگەی ماڵەوە کەسایەتێکی تری هەیە. ئەمە زۆر زۆر گرنگە دایکان ئاگاداری ئەم حاڵەتە بن. بۆ نمونە شەرت نییە کە مەسەن تۆ دایکی ئەو مناڵی یان تۆ کەسێکی نزیکی ئەو مناڵی تۆ ئەو مناڵە بناسیت، چون کۆمەڵێک کەسایەتی هەیە شاراوەیە، یانی تۆ ناتوانانی بیناسیت. لەبەرئەوەی ئەوانە زۆر زۆر گرنگن. بۆ نمونە زۆر جار دایکی وایە ئەڵێ مناڵەکەی من مەسەن وا ناکات، مناڵی من ئەوەی نییە. ئەتەوان تۆ وایە لە پێش چاوی تۆیان نییە، تۆ نازانی، چون تۆ لە تەنها لە ژینگەی ماڵەوە لەگەڵ یا بووی، بەڵام لە دەروی چوارچێوەی ئەو ماڵەیە یەکسەر ئۆتۆماتیکی ئەو مناڵە کەسایەتێکی تری بۆ دروست دەبێ. ئەم خاڵە زۆر زۆر گرنگە هەمووان ئاگاداری بن، چ بۆ نمونە مامۆستایان چ ئەوانی کە لە ماڵەوە لەگەڵ مناڵە تەعامولەکان ئاگاداری ئەم خاڵە بن، ئەوە زۆر زۆر گرنگە. مناڵیش بە شێوەیەکی گشتی یعنی ئەبێ وا تەعامولی لەگەڵا بکرێ. ئێمە من پێم خۆشە زیاتر باسی بەعام کەسایەتی بکەین، تەلەبە، خوێندکار، قوتابی، تر ئایا مناڵ بێ یان گەورە بێ، بەو شێوازە تەعامولی لەگەڵا بکرێ. بۆ نمونە کە پشت بە خۆی ببەسێ، کە مەسەن ئەگەر کەم و کورتێکی هەبێت لە کەم و کورتیەکانا بتوانین هاوکاری بین، نەوەکو بڵێین مناڵی من یان تەلەبەی من یان نازانم کەسی من ئەوەی تیا نییە ئەوە ناکا. ئەمە زۆر زۆر هەڵەیە. ئەمە وا لەو نەفەرەکە، وا لەو مناڵەکە کە مەسەن ئەو کێشەی کە تیایەتی زاقتر بێتەوە. بۆ نمونە ئەگەر فەقیرێکی تیا بێ، ئەگەر کەم و کورتێکی تیا بێ، ئەوە زیاتر مەسەن فراوان بێت و زەقتر بێتەوە. زۆر باشە وەکو وتت پێویستە دوو جۆر کەسایەتی لە منداڵدا هەبێت، چ لەوەی لە ژینگەی ماڵەوە بە جیاوازی ڕەفتارەکە، چ لە ژینگەی دەرەوە بە جیاوازی ڕەفتارەکە. ئایا چۆن دایکان و باوکان درک بەم جیاوازییە بکەن، درک بەم دوو کەسایەتییە بکەن لە منداڵەکانیان و بتوان بە شێوازێکی باش پەرەی پێ بدەن؟ وەڵای چۆنیەتی درککردن بەم جۆرە کەسایەتیانە ئەکەوێتە سەر خودی ئەو نەفەرە، خودی وریایی ئەو دایکە، یانی بە حەقت شتێکی نازانم زۆر نامۆیە، ئیتر ئایا دایک بێ باوک بێ ئەوەی کە سەرپەرشتیاری ئەو نەفەرە ئەکا ئەو مناڵە ئەکا، یانی پێش هەموو شتێ زەربە لە مناڵەکەی خۆی ئەیا، مەسەن ئەڵێ مناڵی من وا ناکا، ئاخۆ تۆ چوبزانی وا ناکا، بۆ نمونە جاری وا هەیە مناڵێک چوزانم شتێکی نامۆ ئەکا، ئیتر ئەم بەم دایکە ئەڵێ کە مەسەن ئەم مناڵی تۆ وای کردووە، یعنی زۆر عەجیبە، خەریکە پەلامار دەیا مناڵی من ئەوەی نییە، مناڵی من ئاخۆ تۆ نازانی، تۆ چوزانی، خۆ مەسەن ئەگەر شتێکیش هەبێ ئەو مناڵە نایە لە پێش چاوی تۆیا بیکا. بۆ نمونە لەوانەیە مناڵەکە درۆ بکا، یا ئەڵێ مناڵی من درۆ ناکا، ئاخۆ تۆی وا نییە، مەسەن مناڵی من ئەوە ناکا، لەبەرئەوەی ئەبێ تۆ بە شوێن کەسایەتیە شاراوەکانا بگەڕێی، هەموو کەسێک کەسایەتی. کەواتە دانان بە هەڵەی. ئەم منداڵەیە بەشێکە لەوەی کە تۆ کاریگەری بکەیتە سەر پەروەردەی و ئەم شتەی تیا نەهێڵی یانی بۆ خوێکی خراپی هەبێ. بە تەئکید یانی مەبەستمان ئەوە نییە کە مەسەلەن دایکەکە دانی پیا بنێ ئەوەیە کە بچێ بە گژ مناڵەکەی یانی خۆی بزانێ نەچێ بەلای یەکەم نەچێ بە ڕووی ئەوەیە کە پێی کە پێی ڕاگەیاندووە چونکە مناڵەکەی تۆ کەسایەتێکی تری هەیە لە ماڵەوە لە دۆش کەسایەکی تری هەیە یعنی یعنی ئەمە بۆ هەموو کەسێک ئەو نەفەرانی کە مەسن شتێکەکەن لە لە پێشچوی دایک باوکە ئەو شتە ناکەن لەبەروی بۆیە شتێکی زۆر نامۆیە مەسن ئەو نەفەرە و باوکە و دایکە ئەڵێ مناڵی من وا ناکا ئێ تەمەن ڕاستەکەی وا ناکا لە پێشچوی تۆیا وا ناکا ئەگینا لە دەرەوە کەسایەتێکی ترە هەڵسوکەوتێکی ترە شتێکی ترە ئەمە ئەمە زۆر گرنگە لەبەروی ئەکەوێتە سەر خودی کەسەکە چۆن بتوانێ چۆن تەعامول بکات چۆن مەسەن ئەوەندە هوشیاری بە خۆی بدا ئەوەندە خۆی پەروەردە بکات کە بزانێ مناڵەکەی چۆنە یان لە ناو لە دەرەوەی ماڵەوە ئەوە زۆر زۆر گرنگە. جا بە حەقت مەسەن ئیتر کە تۆ بووی بە دایک یان بووی بە پەروەردەکردنی ئەو نەفرە بێ بەشی ئەوەندە خۆت پەروەردە بکەیت کە بزانی چۆن تەعامول لەگەڵ مناڵەکەتە ئاکەی چ لە ناو ژینگەی ماڵەوە چ لە دەرەوەی ژینگەی ماڵەوە چ لە ناو ژینگەی ماڵەوە لەگەڵ ئەو کەسانی کە لەگەڵ مناڵەکەتە تەعامولەکەن یان لە دەرەوە کە لەگەڵ مناڵەکەتە تەعامولەکەن ئەوە زۆر زۆر گرنگە کە بتوانی خۆت بزانی خۆت خۆت پەروەردە بکەی کە بزانی چۆن تەعامول لەگەڵ ئەو هاوکێشە جیاوازانەیە بکەی. باشە ئێمە باسی کە باسی پرۆسەی پەروەردە و فێرکردنەکەین پەروەردەمان هەیە ئینجا فێرکردن. بەڵێ. لە هەرێمی کوردستانا تا چەندێک گرنگمان گرنگیمان بە لایەنی پەروەردە داوە و بە تایبەتیش یانی منداڵ هەر لە سەرەتاوە هەتاوەکو قۆناغەکانی زانکۆش تەواوەکە ماوەیەکی زۆری ژیانی لە خوێندنا بەسەرە بە ئەگەر هاتوو ئەم قۆناغانە ڕەچاو نەکرێت لە پەروەردەی ئەم تاکە تا چەندێک کاریگەری لەسەر وەڵی خۆی وەزارەتی پەروەردە ناوی وەزارەتی پەروەردەیە وانە ناوی وەزارەتی فێرکردن نییە مەسەن کە تۆ ئەڵێی مەسەن ها یاسا لە وەزارەتی پەروەردە وەڵی من ئەتوانم بڵێم تا تا هیچ تا هیچ گرنگی بەلانی پەروەردە پەروەردە نەیاوە چون پەروەردە یعنی چی یعنی پێش هەموو شتێ تۆ کەسایەتێکی پتەوت هەبێت تۆ بەلای پێش هەموو شتێ ئەگەر تووشی گیروگرفتێک ببی پەنا بۆ کۆمەڵێ شتی نامۆ نەبێ یعنی مەسەن خۆی ژیان یعنی چی ژیان یعنی کێشە هەر بە جدی ژیان بە کێشەوە خۆشە خۆ ناکرێتەوە وەکو بچی بۆ بازار و بێیتەوە وەکو ڕۆبۆتێک ئەمە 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 شتێکی ناواقعیە یعنی ئینسان بێ و نەوێ لە ژیانیا تووشی ئەنواع کێشە بێ پەروەردە کاتێ پێ وترێ پەروەردە کە تۆ بتوانی بەرەنگاری ئەو کێشانە بیتەوە بەبێ ئەوی پەنابردن بۆ کۆمەڵێ شتی نامۆ بۆ نمونە هەمووی ئەوەی کە ئەمڕۆ ڕووئەیا لە کۆمەڵگایا بۆ نمونە لەسەر بچووکترین شت کابرا فڵق یاسە پەنا بۆ دەمانچە با ئەیکوژێ نازانم چی ئێمە نەبوونی پەروەردەیە یانی خۆ تۆ ئێمە نەمان وتە تۆ تووشی کێشە نابی ئێ کاتێک کە پەروەردە دەرەکەوێت تۆ تووشی کێشە ئەبیت و بتوانین لەگەڵ کێشەکانە تەعامول بکەی لەبەرئەوەی هەمووی هەمووی بۆ وەزارەتی پەروەردە ئەگەڕێتەوە یان بە جدی وەزارەتی پەروەردە هیچ بەشدار نەبووە لە پەروەردەکردنی تاکەکانی کۆمەڵگایا چوو تۆ بتەوێ نەتەوێ تاکی کۆمەڵگا کە ئەمڕۆ هەمووی لە مەکتەبا بوون خۆ ئەگەر سەرژمێریە بکەی ئەوانەی کە هەر نەچوونەتە خوێندن لەوانەیە زۆر زۆر ژمارەیان کەم بێ وانیە لەبەرئەوەی بە پلەی یەک وەزارەتی پەروەردە ئەبێ تاکی ئەم کۆمەڵگایە پەروەردە بکات چونکە هەر کۆمەڵگایەکە لەناو چوو کە بەرەو فەساد ڕۆشت ئەگەر بە وردی لێی بکۆڵیتەوە ئەکرێت لە وەزارەتی پەروەردەوە سەرچاوەی گرتبێ. باشە یانی لەم ماوەیە ڕاپۆرتێکم بینی باسی لەوە کرد لە زۆرێک لە ناوچەکانی هەرێمی کوردستانە خوێندکاران وازیان لە خوێندن هێناوە یانی ئەمە چ کارەساتێ دروست دەکا ئەو لایەنە پەروەردەیە گەر بێت و ئاوها پەراوێز بخرێ لە داهاتووە یانی بە کوێ ئەگا منداڵ نا بە تەئکید هەمووی هەمووی بۆ وەزارەتی پەروەردەیە وەزارەتی پەروەردە تەبعەن کە ئێمە ئەڵێین وەزارەتی پەروەردە ئێمە مەبەستمان شەخس نییە بەڵام بڵێن خودی یا لە هەر کابینەیەکا بێ ئا بڵێن فڵانە وەزیر فڵانە مدیر عام فڵانە نازانم چی بەرپرسە لێی کۆی تەواوی مەسەلەن دامەزراوەکە پڕۆژەکە وەزارەتی پەروەردە ئەوە ناکەوێتە چ بەرەو پێشبوون بەرەو پێشبردنی وەزارەتەکە یانی ناچێتە ئەستۆی نەفەرێکەوە چ پەخستنی وەزارەتەکەش یانی ناچێتە ئەستۆی نەفەرێکەوە لەبەرئەوەی وەزارەتی پەروەردە ڕۆڵێکی سەرەکی هەیە لە کۆمەڵگایە لە پەرو پێشبینی هەموو ئەو گەندەڵیە کە ئێستا ئەمڕۆ هەیە من هەر ئەتوانم بڵێم بەشێکی زۆری بەر وەزارەتی پەروەردە ئەکەوێت لەبەرئەوەی من هەموو جارێ تەئکیدی یەکەم و ئەیڵێمەوە یعنی پەروەردە وەزارەتی پەروەردە بە جدی خەڵکی زۆر زۆر گرنگی لەبیر کردووە هەمیشە مەسەن بیر لەوە ئەکاتەوە کە تاکێکی ناسک و نازدار پەروەردە بکە یعنی تۆ مەسەن تۆ محاسبەی نەهێشتووە یعنی ئەوەی نەهێشتووە یعنی هەر ئەڵێ بە هەستی خوێندکارەکانمان بریندار نەبن دێ تۆ بەم دەسەواژەیە تۆ چوزانم تۆ وەک تاکێکی داماوی نەرم پەروەردە ئەکەی کە مەسەن بە دەنگێکی بەرز پێی بڵێی مەرحەبا دەست ئەکا بە گریان تۆ هەر نابێت بیرت لەوە بێ بڵێی. لە پێناوی بریندار نەکردنی هەستی خوێندکارەکانمانا ئێمە وا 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 ئەوە ئەکەین. ئێ تۆ ئەبێ مەسەن لە هەموو لە هەموو دامەزراوەیەکا کۆمەڵێ یاسا هەیە کۆمەڵێ ڕێنمایی هەیە بێ ئەوانە جێبەجێ بکرێ. تۆ بۆ نمونە وەرەقەیەکت هەیە نابێ ئەو وەرەقەیە بە تەواوەتی سپی بێ، وەرەقەیەت کە هەیە نابێ بە تەواوەتی ئەو وەرەقەیە ڕەش بێ. ئەبێ لە هەمان کاتە ئەو وەرەقەیە سپی تیابێ ڕەشی تیابێ بە مەعنا ئەوەی کە لە هەمان کاتە نەرمی تیابێ ڕەقیشی تیابێ. بۆی هاوسەنگیەکە ڕاگیر بکرێ نا ئەبێ بە تەواوەتی 100% ئەو وەرەقەیە سپی بێ یعنی نەرم نەرم و نۆڵی بەکاربێنی نا ئەبێ بە تەواوەتی ڕەشیش بێت توند و تیژی بەکاربێنی هەردووکیان پێویستن بەڵام بەداخەوە ئێستا وەزارەتی پەروەردە بە هیچ شێوازێک کۆمەڵێ شتی نەهێشتەوە کە تۆ بتوانی تاکێکی تا ڕادێک تۆکمە پەروەردە بکەی ئەمە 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 یەکەم هۆکاری ئەوەی کە لە مستەقبەلا چی یانی نەوەیەک دروست نەبێت کە بتوانێت کۆمەڵگا بەڕێوە بەرێ هەر هۆکارەکەی بۆ ئەمەیە چکم نەوەیەک بەڕێگاوەیە نەوەیەک ئێمە پەروەردە ئەکەین بە هیچ شێوازێک هەر بە بەرپرسایەتی ناکا ئەمەسن حەد لەگەڵ لەگەڵ دەرچوونی ئەمر لە دەمیا یاسا شتەکەی بۆ جێبەجێ ئەکرێ یاسا شتەکە ئەخرێتە بەردەمی ئێمە لە دوا ڕۆژا ئەمە ئەوە ئەگەیەنێ کە تەواوی تر ئەم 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 نەفەرە ناتوانێ مەسەن هەستی بەرپرسایەتی تیا دروست بێ ناتوانێ بەرەنگاری کێشەکانی کۆمەڵگا بێ ناتوانێت نازانم چی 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 ئەمانە ئەمە زۆر زۆر خەتەرە یان لەبەری وەزارەتی پەروەردە ئەبێ پێش هەموو شتێ سیاسەتی خۆی بگۆڕێ بزانێت پەروەردە چییە پەروەردەی کۆمەڵگاکەی خۆی بکاتەوە کە پەروەردەی کۆمەڵگاکەی خۆی کردەوە فێرکردنەکە ئاسانە فێرکردن ئەکرێ بەبێ مامۆستاش بێ فێرکردن ئەسڵا من ئەسڵ لەم لەم دواجار ڕەنگە دکتۆرێکی پێویستدانمان بۆ دروست کا یانی دوور لە بەتەکید بەتەکید نە هەر مەسەلەی بەتەکید مەسەلەی فێرکردن لەم سەردەمی تەکنۆلۆجیا و پێشکەوتنە ئەسڵەن پێویستت بە مامۆستا نییە فێرکردن بەڵام پەروەردە پێویستت بە مامۆستایە مەسەن من پێ ئەمەوێت بۆ نمونە فێری زمانی ئینگلیزی بم حەج پێویستم بە مامۆستا نییە ئەوە هەموو یوتیوب ئەوە هەمووی نازانم چییە بۆ نمونە ئەگەر باسی فێرکردن بکەین بەڵام ئەوەی کە بۆ هەمیشەیی تا هەتا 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 پێویست پێویستت بە نەفەرێک بێ پەروەردەت بکە لایەنی پەروەردەکردنەکەیە نەک لایەنی فێرکردنەکە. زۆر باشە لە ناوەندەکانی خوێندندا مامۆستاکان پێویستە چۆن هەڵسوکەوت بکەن دواجار ئەوانیش پەروەردەکارێکن لە ناو خێزانەکەی خۆیاندا و لە ناو قوتابخانەکانیشدا ڕۆڵێکی سەرەکیان هەیە لە پەروەردەکردنی خوێندکارەکانیان چونکە زۆر جار دەبینین مناڵەکانی خۆشمان کە بێنەوە خوشک و براکانمان بێ دێنەوە دەڵێن مامۆستاکە ئەوەی وتووە بۆیە ئەوە ناکەم یانی کاریگەریەکی زۆر ڕاستەوخۆیان لەسەر خوێندکارەکانیان هەیە پێویستە چۆن ئەم هاوسەنگیە بپارێزن چ لەوەی لە پۆلەکانی خۆیاندا بە شێوازێک پەروەردەیان بکەن کە کاریگەری باشیان هەبێت و لەگەڵ پەروەردەکردنەکەی ماڵەوەشدا بگونجێت. وەڵای خۆی من هەموو هاوکێشەکانی پەیوەندی بە یەکەوە هەیە بۆ من مامۆستاکانی ئێستاش حاڵی حازر کە مامۆستان هەیە هەمووی پەروەردەی دەستی وەزارەتی پەروەردەن وانە ئێ پێشتریش لەوانە ئەکرێ کە مامۆستاکەش کەم و کورتێکی هەبێ ئێ ئەمیش بەرهەمی ئەوەی پێشووە لەبەرەوەی ئێمە کۆی پرۆسەکە کەم و کورتی تایە ئەوە نیە ئێمە تەنها بڵێین مەسەن ئەکرێ کەم و کورتیش لە مامۆستاکان هەبێت چون مامۆستاکانیش دواجار هەر لەم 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 دەزگایەوە دەرچوون و بوونەتە ئێستا مامۆستا و پەروەردەکار لەوانەیە پێشتر مامۆستاکانیش خۆیان بە شێوەیەکی باش پەروەردە نەکرابن ئەمە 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 شتێکە وەکو وتمان هاوکێشەکە هەمووی پەیوەندی بە یەکەوە هەیە لەبەر ئێمە ئەگەر وەکو وتم بگەڕێنەوە سەر ئەو خاڵە ئەگەر وەزارەتی پەروەردە پلانێکی تۆکمە دانەنێ یعنی هاوکێشەکە هەروە ئەڕوا یعنی ئەو ئەو خاڵە زۆر زۆر جگە لە وەزارەتی پەروەردە مامۆستاکان خۆیان شێوازی پەروەردەکردنەکەیان و شێوازی پێدانی ڕێنمایەکانیان بە قوتابیەکانیان کاریگەریان لەسەر قوتابیەکانیان هەیە. بەتەکید بەتەکید جا دوای خاڵێکی تیش بۆ نمونە ناکرێم ئیتر ئەم مناڵە کەسێ قسەیەکی پێ وتووە چوزانم بە دڵی ئەم نەبووە بەلایەنی کەم ئیتر بچێتەوە هاوەکو لە ماڵەوە وەڵا ئەو فڵانە کەس وای وت ئیتر ئەم دایکەش ئەم باوکەش ئیتر ئەچن بە شوێن ئەم قسەیە ئێن یانی ئێستا مەکتەب وای لێ هاتووە ئەزانین چی هەر هەر کەسەوە ئێ خۆی پیاکە حەج ها ئەڵێ حەرەمی زانکۆ و حەرەمی فڵانە شوێن و حەرەمی مەکتەب ئێستا ئەوە هەر نەماوە بۆ مەکتەب هەر کەسێ خۆی پیاکە ئیتر ئایا دایکە باوکە مامیەتی خاڵیەتی ئامۆزایەتی جای وایە ڕەفیقیەتی تۆ چوزانی خۆی پیاکە بە حسابی هەواڵپرسنیم ئەو ئەو تەلەبەیە خۆی کا بە ئیدارەیە زۆر جارێ مە خۆمان بینومانە وانە لێرە و لەوێ بە ناوی ئەوەی هەواڵپرسنی تەلەبەوە پەلاماری ئیدارە پەلاماری مامۆسا دوایەوە من بە جدی ئەمە دووبارە ئەمەش بەشی بە شتێکی جوان نازانم نایەتە پێش چاوم یان تۆ مەکتەبە بێ پیرۆزی خۆی هەبێ حتا شکۆ بۆ وەزارەتی پەروەردە نەگەڕێتەوە بۆ بۆ مەکتەب نەگەڕێتەوە ئێمە ناتوانین دەستکاری پەروەردە بکەین یانی ناتوانین هاوکێشەکانی پەروەردە بگۆڕین یعنی زۆر جار ئەزانی چی تۆ ئەکرێ مامۆستا قسەیەکی هەڵە بکە ئەکرێت یعنی ئەوەی ئەوەی کە بۆی هەیە محاسبەی مامۆستا بکە بە حەقەت کە سوکایی تەلەبە نییە. یانی ئەکرێ مامۆستا چوزانم ڕێنمایەکی هەڵە بە تەلبە بدا لە دواجارە مامۆسا ئەو مەسەن مەکتەب ئەو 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 شوێنە کەسێک هەیە محاسبە بکە کە وەزارتەکەی خۆیەتی نەک هەر کەسە بە ئارزوو خۆی خۆی بکا بە مەکتەبە یانی زۆر جار من بینیومە ئەزانی دایک و باوک محاسبەی مامۆسا ئەکەن تۆ سوالەکان بۆ وا داناوە ئەمە هەر بە تەواوەتی ئەمە فەوزایە. سوالەکان بۆ وا داناوە مامۆستا تۆ دایک دایکی تەلەبە یان باوکی تەلەبە تۆ ئەبێ ئەم سوالە وا دابنی ئهتی وەڵا یەکجار من خۆم زۆر جان وتومە وتومە وەڵای مامۆستا وەرە فڵانەکە زیان هەر خۆت سوالەکە سەحکە و چەندێک بۆ مناڵەکە و دانەی دانەوە تەوا با لەمە نەجاتمان بێ ئەمە ئەمە هەر شتێکی چون وردە وردە تۆ کرد چارەسەری کێشەکان نەکرد کێشەکان وردە وردە هەشتیکەی لێ بێتەوە یعنی ئێستا وای لێ هاتووە هەر کەسە خۆیەکا بە مەکتەبا و قسە بە مامۆستا دانێ بوون و ناگەر دەرەجە دانێ بۆ مامۆستا بۆ تەلەبە وەڵا دەرەجەی زۆر داناوە کەمت داناوە دەرەجەی کەمت داناوە سوالەکان ئاسانە ئەرێ مامۆستا تۆ نابێ سوال ئاوا ئاسان بێ قورس دانی نابێ ئەوەنە قورس بێ ئەمە هەر دەیە هەم کە سوگای تەلەبە یعنی وای لێ هاتووە کە سوگای تەلەبە لێپێچینەوەی ڕاستەوخۆی مامۆستا ئەکات. زۆر باشە ئەو کارگەری خراپانە چین کاتێک کە هاوسەنگی نێوان پەروەردەی منداڵ و قوتابخانەکەی ناکرێت کاریگەری خراپەکان چین کە لەسەر منداڵەکە و دەردەکەوێت؟ وەڵای تر ئەوە تاوە کاریگەریەکەی ئەوە بە شێوەیەکی واقعی دەرکەوتووە لە کۆمەڵگایە ئەوە کاریگەریەکە ئەوە عیلم نەماوە چوزام لە سەردەمی ئەم تەکنۆلۆژیایە گوایە ئێستا لە لوتکەی عیلما بووینایە ئەوە مەسەن عیلم نەماوە ئەوە بۆ نموونە چوزام دیسپلین نەماوە ئەوە تاکێکی پتەو پەروەردە نەکراوە تاکێک پەروەردە کراوە کە ئیتر چوزانم مێشکی بەرەو پوکانەوە ئەچێت کێش ئەو ئەوە ئەوە شتێکی ترە لە کۆمەڵە شتا مەسەن ئەمە ئەمە شارەزایە لە ئایپادا لە مۆبایلە لە نازام چییە بەڵام لە لایەنی کۆمەڵایەتیەوە ئەمە مەسەن فکری بۆ بۆ ناتوانێت ڕووبەرووی کێشەکانی ژیان بێتەوە ئێوە کاریگەریەکانی بە واقعی دیارن باش. مامۆستا ئێمە قوتابخانەی حکومیمان هەیە ئەهلیمان هەیە تەنانەت وای لێ هاتووە شێوازی پەروەردەکەش لەم دوو قوتابخانەیە گۆڕاون ئەم جیاوازیە چییە یانی بۆچی چینایەتیەک دروست بووە لەوەی کە تاکێک جاری وایە لە مەکتەبێکی ئەهلی پەروەردە بێ کلتورێکی نامۆ یان هەنێ جار پەروەردەیەک یانی پەروەردە بێ کە جیاوازە لە منداڵێک لە خوێندنگەیەکی حکومیە ئەویش بە هەمان شێوازە کاریگەری و مامۆستا و ژینگەکەی لەسەرە. وەڵای بەڵێ مەسەن من زۆر جار ئەڵێم کاریگەری دروستبوونی ئەم جۆرە کەسایەتیانە زۆر جار هۆکارەکەی هەر بۆ دایک و باوک گەڕێنمەوە بۆ مناک باسی قوتابخانی ئەهلیت کرد یعنی قوتابخانی ئەهلی لە پێناوی ئەوەی کە مەسەن مناڵەکە پارێکی یاوە ئەم قوتابخانەی ئەهلیە ناتوانێت بێ شێوازێک محاسبەی ئەم تەلەبەیە بکە بۆ من ئەگەر محاسبەی ئەم تەلەبەیە بکات تەلەبەکە دایک و باوکی ئاگادار کاتەوە دایک و باوکیشی ئێڵێ کاکە من پارەم یاوە سوا ئازانێک کە پارەی یاوە یەکێ تەواو تر ئەم کوڕەی ئەم کچەی هەرچێ بکا بێ ئازاد بێ ئەم مامۆسای ئەم ئیدارەیە نەتوانێت لێپێچینەوەی لەگەڵا بکا کەواتە پێش هەموو شتێ دایک و باوک بەرپرسە لەوەی کەوا مەسەلەن کەسایەتێکی خراپی بۆ بۆ بەرهەم بهێنرێت ئێ بۆ ئێ ئەم دایک و ئەم ئەم مەکتەبە ئەهلیەکەش ناحەقی نییە چونکە یاسە دایک و باوکەکە مناڵەکەیان ئەبەنەوە و دای پارەکەیان ئەکەن لەبەری دایک و باوک ئەبێ هاوکارێکی زۆر زۆر باش بن لە بەرهەمهێنانی مناڵەکەیانا مەسەن ئەبێ لە مەکتەبی ئەهلیەکانا بە تایبەت نابێ ئەم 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 کەسە بڵێ من پارەم یاوە ئێ تۆ پێش هەموو شتێ بزانە کەم و کوڕی تەلەبەکەت چییە ئێ تۆ ئەم مناڵە داناوە بۆی کەسایەتێکی باشی بۆ بەرهەم بهێنرێ وانە بۆی زیاتر پەرەی پێ بدرێ ئێ تۆ لە پێناوی ئەمەیا کە مەسەن پارەت یاوە تۆ خۆت خودی خۆت وا ئەکەی کە ئەم ئەم ئیدارەیە ئەم مەکتەبە ئەم مامۆسایە دەتوانێت لێپێچینەوە بکات لەگەڵ مناڵەکەتا لەبەرێ من زۆر جار کەواتە ئێستا بەداخەوە یان ئەبواە وانە بواە کەواتە ئێستا من ئەتوانم بڵێم قوتابخانە حکومیەکان هێشتا زۆر باشترن لە قوتابخانە ئەهلیەکان هۆکارەکەشی لەوانەیە دایک و باوکێکی کە مناڵەکەی لە مەکتەبی حکومیایە ئەوەی بەدەستەوە نەبێ بڵێ من پارەم یاوە لەوانەیە مەسەن تا ڕادەیەک مەکتەبە حکومیەکە تا ڕادەیەک باشتر بتوانێت محاسبەی مناڵەکە بکە لە چاو مەکتەبە ئەهلیەکەیە لەبەروی ئەم جیاوازە من ئێستا لەوانەیە گەر بڕوای بیروبروای من وەرگری مەکتەبی ئەهلی باشتر یا مەکتەبی حکومی ئێستا من ئەتوانم بڵێم مەکتەبی حکومی باشتر تا مەکتەبی ئەهلی. ئێمە ناچینە ناو ئەو ناوەڕۆکە بەڵام بە گشتی یانی ئەبینین جیاوازێک هەیە لە نێوان پەروەردەی ئەم دوو ئێ جیاوازەکە ئەوەیە جیاوازەکە مەسەن خۆزە جیاوازێکی باش بوایە. بێگومان. ئەی خۆزە جیاوازەکی باش بوایە بەڵام بەداخەوە جیاوازەکەم جیاوازەکی بە باشی نابینم جیاوازەکە وەکو بتم زیاتر جیاوازەکە ئەوەیە کە زیاتر تاکێکی زیاتر نەرم و نۆڵترت بۆ بۆ بەرهەمێنرێ ئێمە جیاوازەکی خراپە بە حەقت. زۆر باش مامۆستا دکتۆر کاتێک لەوانەیە مناڵێک لە. قوتابخانە، لە ژینگەی قوتابخانە ڕەفتارێک هەڵسوکەوتێک بێنێتە ژینگەی ماڵەوە یاخود لە ژینگەی ماڵەوە بیباتە قوتابخانە بە پێچەوانەوە. ئایا پێویستە دایک و باوکان کاتێک کە ڕەفتارێکی نەشیاو لەوانەیە لەلایەن تەلەبەیەکەوە بۆ ئەم منداڵە بگوازرێتەوە دەبینن لە منداڵەکە پێویستە چۆن هەڵسوکەوت بکەن یاخود لە قوتابخانەکاندا پێویستە مامۆستاکان چۆن هەڵسوکەوت لەگەڵ خوێندکارێکیانا بکەن کاتێک کە ڕەفتارێکی نەشیاو یاخود ڕەفتارێک گونجاو نییە بۆ ئەو کاتە لە خوێندکارەکە دەبین پێویستە ئەم هەڵسوکەوتە چۆن بێت؟ وەڵای هەڵسوکەوتەکە بوون من ئێستا وەکو وتمان وەزارەتی پەروەردە چوزانم مامۆستاکان ئیدارەکان تا ڕادەیەک بەستراون یعنی ئەو ئەو ئیجرائاتانی کە جاران ئەکرا ئێستا لەوانەیە نەتوانرێ بکرێت ئەوەیە کێشەکە مەسەن ئیجرائاتەکان وەکو پێویست نین یعنی تۆ تا ئێستا نەمان بینی بوون منە بڵێن فلانە کەس لەسەر فلانە شوێن چوزانم ئیجرائاتێکی وای لەسەر کرا بەڵام ئەگەر بکرێ سطفە مامۆسایەک هەڵەیەک بەرامبەر تەلەبەیە بکە ئەکرێتە هەرایەک و توندترین ئیجراتی بەرامبەر ئەکرێ بەڵام بە پێچەوانەکەی ڕاست نییە لەبەرەوەی ئەکرێ بۆ هەردوو لە ئیجراتی پێویست قانونی بکرێت بۆی ئێمە پرۆسەکە بە تەواتی وێران نەبێت تر ئیجرات مەسەن هەڵەش تا هەڵە کەوتووە هەڵەی وا هەیە مەسەنەها بەهۆی تەمەنەکەیەوە ئەیکات ئەکرێ ئەوە بە شێوەیەکی ها لەلایەن توێژەری کۆمەڵایەتی لەلایەن دەروونناسەوە تەعامولی لەگەڵا بکرێت بەڵام هەڵەی تر هەیە هەڵەیەکی زۆر زۆر زەقە ئەمە ئەکرێت تەعامولێکی تری لەگەڵا بکرێت لەبەرەوەی نازانم ئیهمالکردنی ئەم کێشانە شتی گەورەتری بەدواوە ئێت لەبەرەوەی ئەبێت دەسەڵاتی تەواوەتی بدرێت بە ئیداری قوتابخانەکان لە کاتی ئەم ئەم کێشانەیە بتوانن مەسن کۆنترۆلی بارودۆخەکە بکەن مەسن پەروەردە ئەبێ شکۆی بۆ بگەڕێتەوە پەروەردە ئەبێ بتوانێت خۆی بڕیار بدا بە پەروەردە ئەبێ هەتاوەکو ئەو پیرۆزە بۆ پەروەردە نەگەڕێتەوە ئێمە ناتوانین بتوانین لەگەڵ کێشەکانە تەعامولی ڕاستەوخۆمان هەبێت. باشە بەس دکتۆر هەست ناکەی یانی شتێک هەیە گۆڕاوە لە پێشترا یانی گەر ئێمە پرسیار بکەین لە کەسەکانی کە گەورە بوون ئەڵێ توندوتیژی لە قوتابخانەکانا زۆر هەبووە پێت وایە ئەنی ئێستش هەیە یان ئەوەتا ئەم جیاوازیە بۆچی ئەگەڕێتەوە کە لە پێشتراوە بووە ئایا ئێستا خوێندکار دەستکراوەترە ئەمە لایەنێکی باشە یان باش نییە؟ یان بۆچی ئەڵێی باش نییە لە کاتێکا ڕەنگە خوێندکارەکە باشتر لە وانەکان تێبگات یان بە شێوازێکی تر بێت؟ ئێمە ناڵێن وەکو جاران وەکو پێشوو نەک وەکو ئێسەش وەکو وتمان ئێمە ئەبێ هەم کەواتە هەردووکیان هەردوو لاکە هەر باش نین یانی بۆ پرۆسەی پەروەردە. نەخێر پەروەردە ئەگەر تۆ بتەوێت پەروەردە بکەی پەروەردە بە سەداسەتی نەرمی ناچێ. بە سەداسەدی توندیش بە سەداسەدی توندیش ناچێ یانی ئەبێ هەردوو لایەنەکەی تیابێ هەم توندی تیابێ هەم هەم نەرمیشی تیابێ. ئەمە ئەمە حقیقەتێکی نەگۆڕە ینی پەروەردە ئەبێت تا ڕادێک ڕقیت لەگەڵا بێ بێت تا ڕادێک توندوتیژی لەگەڵا بێت توندوتیژی بۆ معنای ناک مەسەن تۆ مەسن کابرا بڵێ ئەوە چێ نێزانانی خێرا زرمەی بێ لێ بدەی بەڵام ئیتر بە شێوەیەک لە شێوەکان ئەبێ مەسەن ئەو ئەو نەرمی کە ئێستەژە هەیە بە جدی ئەوەش ئەوە ئەنجامەکەی دیکە ئێستا ئەیبینین بەلایەنی کەم علم هەر نەماوە نازانم ئێسش نەک تەلەبە حتا تەخەرجەکە یعنی تەخەرجەکە هەر بە جدی لانێ ئەمە لانێ بڵێن وەڵام زادە ڕووی پێوە دیارە قسەکەت هەر بە جدی ئیملای کوردی تەواو نییە نای تەخەرجی جامیعەکە ئیملای کوردی تەواو نییە هەی لایەن نامەیەک بنووسێ یەک دنیا غەڵەتی ئیملای ئیملایی هەبێ ئەسڵەن خەتێکی هەیە هەر جاران خەتی لەوانەیە بڵێ ئەمە خەتی یەکی ئیبتیداییە ئێ هۆکارەکەی هەمووی ئەوەیە زانی هۆکارەکان دەرەنجامەکانی دیارە دەرەنجامەکانی بە واقعی دیارە یان پێویست بە قسەی کتێب و بڵێ ئەوە وا ئێستا هەیە واقعین ئەنجامەکەی هەیە شتەکە هەیە لەبەری ئەبێ پەروەردە چوزانم ڕقیەکی تێکەڵ بکرێت توندوتیژێکی تێکەڵ بکرێت توندوتیژی بۆ معنای لە پێناوی بەرەو پێشبردنی کۆی پرۆسەکەیە سەداسەتی نەرمیش نازانم. زۆر باشە شتێک لە قوتابخانەکانی ئێمەدا هەیە کە وەی کۆبوونەوەی دایک و باوکان ئەکرێت تا چەندێک بەرکەوتنی دایک و باوک لەگەڵ مامۆستا و ئەو مامۆستانەی کە لە قوتابخانەکاندا هەن و پەروەردەی منداڵەکانیان دەکەن بە شتێکی باش دەبینیت لەمەی کە هەردوولا ئاگادار بن لە تەعاروف و هەڵسوکەوتی منداڵەکانیان. ئەمانە هەر ئەویش دوو لایەنەیە. ئەزانی چۆنە مەسەلەن ئەبێت مامۆسایان وەکو بڵێی ئەوانیش ئاگادار بن هۆشیار بن بەو مەعنایەی بۆ نمونە دایکێک باوکێک ئەڵێ کوڕەکەی من چۆنە کچەکەی من چۆنە کچەکەی من چۆنە کوڕەکەی من چۆنە ناکرێت لەسەر دەرەجە پێوەر بکرێ مەسەلەن مامۆسای وایە ئەگەر دەرەج کوڕەکە دەرەجەی باش بێ ئەڵێ کوڕ ئەگەر ئەگەر زۆر زۆر باش ئەگەر کەسایەتیشی زۆر نزم بێ ئەبێ ئەم دوو ئەم دوو شتە تێکەڵ نەکرێ بۆ نمونە دایکێک باوکێک هەیە هەواڵی مناڵەکەی ئەپرسێ لەوانەیە دەرەجەی کەم بێ بەڵام کەسایەتێکی پتەوی هەیە بەڵام ئیتر ئەم ئەم دایکە کێشەی نییە ئەم باوکە. حال ئەوانە کە دەرەجەی نەهێنا ئیتر ئەڵێ مناڵەکەی من وێرانە هیچ نازانێت داماوە بەڵام نا وانە باشی و نەباشی تەلەبە پەیوەندیدار نییە بە دەرەجەوە. کاتێک کە ئەم ئەم پرۆسەیە ئەم هاوکێشەیە ئەتوانین بڵێن شتێکی باشە ئەگەر هەردوو لا دایک و باوک مامۆسا لەم هاوکێشەیە تێبگەن باش باش بوون و باش نەبوونی تەلەبە پەیوەندی نییە بە دەرەجەوە. ئەکرێ ئەگەر کەسا تەلەبەیەک هەبێ وریا بێ کەسایەتی باش بێ دەرەجەی خراپ بێ ئەکرێ مەسەن بڵێ تەلەبەکە دوایە وریایە باشە بەڵام ئەم ئەمە دەرەجەکەیەتی ئەکرێت دەرەجەکەشی باش بکە ئەکرێ مەسەن لەوانەکەشە باش ببێت بەڵام ئەوەی کە من بینیومە ئیتر ئەگەر ئەو تەل ئەو تەلەبەیە زۆر زۆر ڕێک و پێک بێ زۆر زۆر باش بێ زۆر کەسایەتێکی پتەوی هەبێ زۆر قسەزان بێ بەڵام کە دەرەجەی نەهێنا ئیتر تاو ئەو تەلەبێ زەربی سفرە کرێت کاتێک ئاگامان لەم شتە بوو ئەو کاتە ئەو پەیوەندیە پەیوەندیەکی باشە بێت. باشە بە کورتی بەرپرسیارەتی تاک یانی بۆ نمونە ئێمە هەموومان خوێندنمان کردووە بۆ پرۆسایە تێپەڕیوین مامۆستایەک هەبوو بیرمان نەچۆتەوە کە کاریگەری لەسەر ڕەنگە هەموو قوتابخانە و پۆلەکان دروست کردبێ تا چەندێک گرنگە هەرێکێکمان لایەن خۆمانەوە گرنگی بە پرۆسەی پەروەردە بێن ئەگەر لەسەر ئاستی گشتیش ئەم شتە نەکرێت. وەڵای کاتێک کە مەسەن ئەوە گرنگە وەکو وتمان ئیتر مەسەن کە ئەڵێن پرۆسەی پەروەردە هەموومان لە پێش چاو بێ نەک تەنها ئەو چەند لاپەڕەی ئەو چەند زانیاریەیە کە لەو کتێبەیان نووسراوە ئێمە هەموو هەدەفەکەمان ببێتە گەیاندنی ئەو زانیارە بە تەلەبە تر شتەکانی تر لەبیر بکەین کاتێک کە ئەمان زانی ئەو پرۆسەیەمان وەکو خۆی وەرگرت هەدەفمان پەروەردەکردنەکە بوو ئینجا مەسەن گەیاندنی ئەو چەند زانیاریە بە تەلەبە ئەو کاتە مەسەن شکۆی پەروەردە ئەگەڕێتەوە. زۆر سپاس بۆ ڕاهێنەری پەروەردەیی دکتۆر شوان مستەفا کە لەم تەوەرە لەگەڵمانە بوو. زۆر سپاس.